دوای تووشبوونی کچێکی کورد بە ڤایرۆسی کۆرۆنا لە گەڕەکی شۆرجەی کەرکووک، ئیتر تەندروستی شارەکە هۆشداری دەدات و مەترسی بڵاوبوونەوەی ڤایرۆسەکە ڕادەگەیەنێت ئەگەر بێت و هاوڵاتیان پابەندی ڕێنمایەکان نەبن. ئەمە تەوان دەرکەوتنی ئەم نەخۆشە لە شۆرجە کە سەفەرشی نەکردووە و ئایا بۆ دەرەوە عێراق یاخو لە ناوخۆی عێراقشایە ئەوە ئەسەڵمێنێ کەوا وەکو ئێمە لە سەرتا وتمان ڤایرۆسەکە هەیە لەناو کۆمەڵگایە هەیە لەناو خەڵکانێک کە پێیان دیار نییە و بەڵام بلین ئاسەوارێک کەمیان پێوە دیارە ئەم کەسانە ئەبنە هۆی ئەوەی کە نەخۆشەکە بڵاوەکەنەوە بەبێ ئەوەی کەوا بزانین بە تاکیید مەترسیەکە زۆر زۆر زۆرە بەرەوەی کەوا یعنی ئەگەری ئەوەی کەوا حالەتێکی دیکە یاخود دەیان حالەت ئەگەر وەزع ئاوها بڕوا لەوانەیە مەتوان کەری کەرکوک وەر حالەتێکیش تۆمارەکەین بە تاکید ئەبێتە سەرچاوەیە بۆ ئەوەی کەوا بەرکەوتەکانی نەخۆشەکە بگرن خاصە نەگەبێن ئەو نەخۆشە ئاسەواری پێوە دیار بێت مانای ئەوەیە کەوا ئێمە هەر کەسێک چەند کەسێک تووشەکە. تا حاڵەتەکان زیاتر بن قەدەغەی هاتوچۆ درێژ دەکرێتەوە. شانەی قەیرانەکانی عێراق بۆ 19 نیسان قەدەغەی هاتوچۆی درێژ کردووەتەوە. کاتژمێر دوانزەی نیوەڕۆیە. کاتی ئەوە هاتووە هێزە ئەمنیەکان بڵاوە بەو دوکاندار و هاوڵاتیانە بکەن کە ڕێیان پێدراوە بۆ ماوەی چەند کاتژمێرێک بێنە دەرەوە و پێداویستیەکانیان دابین بکەن. پۆلیس دەڵێت، ڕێوشوێنەکان توندتر دەکەین. بە نسبەت مەترسیەکان زۆر زۆرم بۆ نمونە بەداخەوە دوێنێ حاڵەتێکی توشببوونی ئەو نەخۆشیمان لە گەڕەکی شۆرجە بۆ پەیدا بووە ئێمە وا بڕیارە ئەمڕۆ ئیجرائاتێکی زۆر توندتر بگینە بن خاستەن لەو گەڕەکەی کەوا شۆرجەی پێڵێن ئێمە ئیجرائاتەکان زۆر توندتر دەکەینەوە بە نسبەت هاوڵاتیانەوە ئێمە هەم لە ڕێی ئێوە هەم لە ڕێی خۆمانەوە ڕۆژانە داوا لە خەڵکی بە شەرفی شاری کەرکوکەکەینەوە کەوا لە ماڵەکانی خۆیان بمێنەوە بۆ پاراستنی تەندروستی خۆیان بەڵام وا دیارە خەڵکەکە ئەو هۆشیاری هەتا ئێستا هۆشیار نییە بۆ بنسبە کە ئەم نەخۆشیە زۆر خەتەرناکە. کەرکوک دەروازەکانی بە شارەکانی هەرێمی کوردستان و پارێزگاکانی خواروو و ناوەڕاستی عێراق بەستراوەتەوە، هەر بۆیە شانەی قەیرانەکان قەدەغەی هاتووچۆی لە سەرجەم دەروازەکان ڕاگەیاندووە بۆ ئەوەی بتوانێت لە ناوخۆ سەرکەوێت بە سەر ڤایرۆسەکەدا، بۆ ئەمەش ڕێگە نادات هیچ هاوڵاتییەک لە دەرەوەی کەرکووک دەروازەکان تێپەڕێنێت و بێتە ناو شارەکە. چیا نوری، کەناڵی ئاسمانی پەیام، کەرکووک.